نزیکەی 3 ساڵە تەنگەژەیەکی سەختی دارایی بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە و قورسایی و قەیرانش زیاتر لەسەر چەند چینێکی کۆمەڵگە دەرکەوتووە. لە ئێستادا قوتابیانی بە شەناوخۆییەکانی سنووری داری گرمیان کە لە ناوچەکانی دەرەوەی داری گرمیانەوە هاتوون بۆ دەڤەرە بۆ درێژەدان بخوێندن لە دۆخێکی ئێشگال خراپدان. هەر بۆیە کۆمەڵی مامۆستا و ڕۆشنبیر و خەڵکی خێرخواز دەستیان کردووە بە کەمپینێک بۆ کۆکردنەوەی پارە و خۆراک بۆ قوتابیانی بە شەناوخۆییەکانی زانکۆی گرمیان. وەک حملەیەك ڕایبگەیرنەوە بوو کە خوێندکارانی داخلی لەم کاتە زۆرفیان زیاتر خراپەوە. پەیوەندیشمان پێوە کرا لەلایەن خەڵک و خوێندکارانیشەوە کە باری ژیانیان زۆر زۆر قورسە و هەندێک شانگەیشتنەوە. ئەو حەجم و کاتەی کە ئیتر واز لە خوێندن بێرن لەبەرەوە توانای ئەو توانەمادیان نەبوو کە هەم هاتوچۆ هەم بژێوی و سەرفیاتی ڕۆژانەیان بکەن. هەر لەم سنگەوە بڕیارمدا کە ئەم کەمپینە ڕابگەیەنم تا ئەم دەقە هاوکاری زۆر باشە. تەقریبەن تەنونیوە پەتاتەمان بۆ ناردوون دوو تەن تەماتە 2 ملیۆن دینار 1000 دۆلار وە لەگەڵ تەقریبەن تەنیە برنج. قوتابیانی بە شەناوخۆییەکان کە هاوکاری دەکرێن بە پارە و خۆراک وەڵامیان بۆ کەناری ڕێگا ناردبوو کە وتە وێنەیان وەرنەگیرێ. ڕێگا شۆکۆرکێکی پیشەیی ئەخلاقی خۆی بابند بوو بە داواکایانەوە. خاوەنی سوپەرمارکێتێک کە هاوکاری ئەو کەمپینەیە بەگرنگی دەزانێت کە سەرجەم بازرگان و خاوەن سوپەرمارکێتەکان هاوکاری ئەو کەمپینە بن. ئەندامێکی ئۆفیسی گرمیانی یەکێتی گشتی قوتابیانی کوردستانیش جەختە سەرەوە دەکاتەوە کە مایەی شەرمە بۆ حکوومەتی هەرێمی کوردستان قوتابیانی زانکۆ لەلایەن خێرخوازانەوە هاوکاری بکرێن. و داواکارین هەر کەسێک لەم شارایە، هەر کەسێک خاوەن مارکێتە، خاوەن دوکانە، خاوەن پارەیە، خاوەن پرۆژەیە، گرنگ ئەوە نییە کەم بێ، گرنگ ئەوەیە ببەخشی. ئیتر کۆمەڵێک کەم کۆ ئەبێتەوە ئەبێتە زۆرێک و خەڵکێکی زۆری پێ هاوکاری ئەکرێ. بەتایبەتی خوێندکاران بێگومان چون بەڕاستی لەم وەزعالم وەزعی کە ڕووی کردێتە کوردستان خوێندکاران لە هەموو کەسێک زیاتر محتاجی هاوکاری کردنن. ئێمە وەکو ئۆفیسی گرمیانی یەکێتی گشتی قوتابیان ئەم کارەی حکوومەت بە شەرمەزاریە زانین کە خۆراک و پێداویستی لە ڕێگای خێرخوازانەوە بدرێتە قوتابیانی بە شەناوخۆییەکان. لەبەر ئەوە حکوومەت پێویستە ئەو کارە دابینکا بۆ قوتابیان، نۆکو خێرخوازان هاوکاری بە شەناوخۆییەکان بکەن. قەزای کەلاری ناوەندی داری گرمیان زیاتر لە 20 ساڵە پەیمانگای تێدا کراوەتەوە و نزیکەی 7 ساڵیشە زانکۆی گەرمیانی تێدا کراوەتەوە. ساڵانە زیاتر لە 1000 قوتابی لە ناوچەکانی دەرەوەی سنووری داری گەرمیان ڕوو لە پەیمانگا و زانکۆی گەرمیان دەکەن. لە ئێستادا ڕێگا ئەوەی زانیوە باری دارایی هەندێک قوتابی بە شەناوخۆییەکان هێندە خراپە کە کرێی هاتوچۆشی پێدابین ناکرێت. بۆیە ئەو کەمپینە ڕاگەیەنراوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.